باس لە با بڵێن گرنگیدان بە ڕووبەری سەوزایی دەکرێت لە هەڵەبجە و بە تایبەتر لە با بڵێن گرنگیدان بە ڕووبەری سەوزایی بە سیستمی نوێ کە دەبێتە هۆی زیادکردنی مانەوەی ئەو ڕووبەرە سەوزاییانەی کە لە ناوچەکەدا هەبن. تایبەت بەم بابەتە میوانداری زۆر بەڕێز غازی عوسمان مامۆستای زانکۆمان کردووە کە ڕاستەوخۆ لە هەڵەبجە لەگەڵمان دەبێت. کاک غازی سپاس بۆ ئامادەبوونت بەخێراتی. دەمەوێت بپرسم لە ئێستادا ڕێژەی سەوزایی لە هەڵەبجە لە چ ئاستێکدایە و هەوڵەکان بۆ پەرپێدانی زیاتری ڕێژەی سەوزایی چۆنن؟ زۆر سپاس بەیانتان باش بەیانی بیسەران و بینەرانی کەناڵەکەتان باش بەنسبەت سەوزاییەوە لە سەوزایی کە بەشێکی ژیانی هەموو زیندەوەرێک و مرۆڤەکانی سەر زەوییە و پێویستە گرنگیەکی باشی پێ بدرێت. لە ئێستایا سەوزایی زۆر پێویستە گرنگیەکی لە چاو بەشەکانی ترا گرنگی پێ بدرێت. لەوەی بە نسبەت هەڵەبجەوە، هەڵەبجە بەردەوام سەوزایی هەبوو هەر لە سەردەمی کۆنەوە تاوەکو ئێستا خەڵکی هەڵەبجە زۆر گرنگی بە سەوزایی ئەدەن و زۆر خۆشەویستیان هەیە بۆ سەوزاییە، بەڵام هەتاوەکو سەوزایەکان زیاتر بێ بێگومان ژیانێک و ژینگەیەکی باشتر بەردەست دەبێ بۆ با بڵێین مرۆڤەکان بۆ ژینگەیەکی پاک و خاوێنمان دەست دەکەوێت. لە سەوزایی با بڵێین لە شارێکەوە بۆ شارەکانی تر فەرقەکە و بە گوێرەی گەورەی و بچووکی شوێنەکان یاخود شارەکان سەوزایی کەم و زۆری هەیە، هەڵەبجەش یەکێکە لەو شارانەی هەرێمی کوردستان، پارێزگای هەڵەبجە وەکو باسم کرد لە کۆنەوە هەر گرنگی و خۆشەویستیان هەبووە بۆ سەوزایی، لەخوا بە زیابێ زۆر زۆر بەرەو باشتر ئەڕوا. بەڵێ. بەڵێ دیارە لە ئێستادا بە شێوەیەکی گشتی هەوڵ دەدرێت چۆنێتی فراوانکردنی ناوچەی سەوزایی لەسەر با بڵێین گرین ڕوف و گرین وۆڵ کاری لەسەر بکرێت. بە شێوەیەکی گشتی کارکردن لەسەر ئەم دیزینە نوێیانە یاخود ئەم شێوازە کە کاریگەریەکی زیاتر دەبێت لەسەر ڕووبەری سەوزایی خۆی لە چیدا دەبینێتەوە؟ بەڵێ بەڵێ بەنسبەت ئەو دوو بەشەی کە باسمان کرد لە گرین ڕوف و گرین وۆڵ کە ئەوانیش بەشێکی سەوزاییان ئەم گرین ڕوف و گرین وۆڵ لە چاو وڵاتانی لای ئێمە با بڵێین شتێکی نوێیە بەڵام لە وڵاتانی پێشکەوتووە لە هەر لە کۆنەوە گرنگیان پێداوە ئێمەش لە کۆنەوە میلەتی ئێمەش گرنگی پێیاوە بە جۆرێکی تر ئێستا لە دوایە باسی ئەوانە ژەکەین کە چۆن گرنگە بەنسبەت سەوزایی گرین ڕووفەوە لە ئێستاە بەهۆی زۆری دانیشتوان و زۆربوونی کۆمەڵگە نشینیەکان کە لە شارەکانی هەرێمی کوردستانە دروست ئەکرێ وەکو ئەو ئەپارتمانانەی کە دروست ئەکرێ ئەو کۆمەڵگایان ئەو سیتیانەی کە دروست ئەکرێت پێویستە بەوەی کە سەوزایەکی زۆر هەبێت بەپێی ئەو ڕیکلامانەی کە ئەکرێت یاخود بەپێی ئەو کۆمەڵگایانە کە دروست ئەکرێت دانیشتوان زیاتر ڕوو لە شارەکان ئەکەن شارەکان زۆر قەرەباڵغ ئەبن و شارەکان پێویستیان بە ژینگەیەکی خاوێن و سەوزایەکی زۆر هەیە بۆ دانیشتوانەکەی بەشێک لەوەی کە هەمانە پێوترێ گرین ڕوف. گرین ڕوف واتە ئەو بەشانەی کە ئەمێننەوە لە ناو ئەپارتمانەکانا بەشێکی زۆرمان ئەبێت کە ئێمە ئەتوانین بیکەین بە سەوزایەکی زۆری لێ بکەین. ئەو سەوزایانەش ئەکرێ لە با بڵێین ناوچەیەکی سەوزایی وەکوو چیمەن، وەکوو گوڵ و گوڵزارەکان، وەکوو دارخت درەختەکان یاخود ئەو نەمامە جوانانەی کە گوڵیان هەیە یاخود هەمیشە سەوزن گرنگیان پێ بدرێ. من بە نسبەت خۆمەوە سەردانی چەندین ئەو کۆمەڵگایانەم کردووە تەنها ینی ئەوەی کە وەکو ئێوت لە تموحی ئێمەیان نییە و هەنێکیان هەیە نزیکن باشن ینی لە سەوزایەوە هەنێکیشان هەیە زۆر گرنگیان پێ نادرێ وەکو ئەوەی کە گرنگی بە کۆمەڵگاکە ئەدرێ و گرنگی بە بەرزبوونەوە دروستبوونی ئەپارتمانەکان ئەدرێ کەمتر یانی لە تموحی ئێمە گرنگی بە سەوزایەکان ئەدرێ ئەم ئەو بەشانەی کە ئەمێنێتەوە با بڵین زیاتر یاخون چیمەنتۆن یاخود ئەو شوێنانی کە سەوزاییان تیا نەکرێ پێویستیان بەوە هەیە کەسی پسپۆڕ داوا بکرێت لە کەسی پسپۆڕ شارەزایەکی باشی هەبێ بتوانێت ڕێژەی سەوزایی زیاد بکە وەکو وتم هەنێک. کۆمەڵگا با بڵێن هەندێک لەو سیتیانەی کە لە شارەکانی هەرێمی کوردستانا هەیە من سەردانم کردووە هەنێکیان باشن زۆر گرنگی پێدەن زۆر ئیهتیمام بەو سەوزاییە ئەدرێن و خۆشەویستیان بۆ ئەو سەوزاییە زیاتر ئەبێ بەڵام ئەوەی کە باسم کرد ئەو بەشانەی کە ئەمێنێتەوە ناتوانرێت هیچی لێ بکرێت ئێمە ئەتوانین بیکەین بە سەوزاییەکی باش و ڕێژەی سەوزایی زیاد بکەین بە ئەوەی کە ئۆکسجینێکی باش و سەوزایەکی باش و خەڵکیش زۆرتر ڕووبکاتە ئەو شوێنانەی چونکە زۆربوونی ئەو سیتیانە و قەرەباڵخی ئەو شوێنانە ئەگەر ژینگەیەکی لەبار دروست نەکرێت لە ڕووی سەوزاییەوە بۆ ئەو ناوچانە تموحێکی بەوای نابێت کە خەڵک ڕویان تێبکات یاخود سەوزایەکی وامان دەست ناکەوێت کە لە پێویستە سەوزایەکە هەبێت ئەمە بە نسبەت گرین ڕوفەوە لە گرین گرین وۆڵیش ئەوانەیە کاتێک ئێمە کە داخڵی عادەتەن گرین وۆڵ لە داخلا ئەبێت وەک لەوەی کە لە دەرەوە ئەبێت زیاتر لە ناوە بێت ئێمە ئەتوانین ئەم گرین وۆڵانە بە شێوەیەکی ئاسۆیان بە شێوەیەکی ستونی بە سیستمێکی هەیە کە پێوترێ سیستمی گرین وۆڵی پێوترێ ئەتوانین دروستیان بکەین کە ئەمەش دیسان لە ژوورەوە بەهۆی دانیشتوانی ئەو شوێنانەی کە داخلن لەبەرئەوەی کە ئۆکسیجین کەمەبێتەوە ئێمە ئەتوانین هەم لە ڕووی جوانی ئەو داخلانەوە ژوورە داخڵی ژوورەوە ئەبی لە ناو ئەپارتمانەکانە یاخود لە شوێنە گشتیەکانە یاخود لە ناو دائیرەکانە لە ناو پرسگەکانە لە شوێنی ئەوانەیە کە پێویستە حتا لە ئەو شوێنە گشتیەکان کە خەڵکی دانیشن چێشتخانەکان بێت چوزانم لە هەر شتێکی دانیشتوانێکی لەوانە بێ ئێمە ئەتوانین ئەو گرین وۆڵانە بە سیستەمێک دروست بکەین چەندین جۆری سەوزایی گوڵی جوانمان هەیە هەم ڕێژەیەکی هەم جوانیە بەخشێت بە شوێنەکە هەم ئۆکسسیجینێکی خاوێنمان ئەداتێ هەم ئەبێتە بەشێکی سەوزایی لەو شوێنەیە کە گرنگیەکی تایبەتی ئەبێت بەوانە ئەو گرین وۆڵانە تەنها ئێمە لە ناتوانین با بڵێین لە سەوزایە ئەتوانین تەنانەت لە ئەو بەشانەی کە سەوزەواتن ئێمە سوودیان لێ وەربگرین لە گرین وۆڵیشە ئەتوانین بە شێوەیەکی ئەوە دروست بکەین کە بۆ خواردنیش بەکاری بێنین چونکە ئێمە ئەتوانین مەرج نییە تەنها سەوزایی بێت لە شوێنی ترا لە گرین وۆڵە ئەتوانین بۆ ئەو سەوزانەی وەکو مەسەلەن کاهوو بێ کەرەوز بێت یاخود تەماتە بێت برۆکلی بێ هەر سەوزەکانی تر ئێمە ئەتوانین ئەوانە بەرهەم بێنین بەبێ ئەوەی کە خاک بەکار بێنین هەر تەنها لە ڕێگەی هایدرۆپۆنیکەوە یاخود لە ڕێگەی سۆیڵ لێسەوە. مامۆستا دیارە بەپێی بەدواداچوونەکانی تۆ بۆ زیادکردنی ڕێژەی سەوزایی هەروەکو باست کرد کە پێشتر لە سیتیەکان بەدواداچوونت کردووە یاخود با بڵێین لە ئاستی پێویستدا نەبووە ڕەنگە ئەمە پێویستی بە هەنگاوی زیاتر هەبێت ئەمە پەیوەندی بە ڕادەی هۆشیارییەوە هەیە لە ڕووی ژینگەییەوە یاخود پەیوەندی بە یاساوە هەیە بۆ زیادکردنی ڕووبەری سەوزایی کە لە ستییەکاندا بەپێی پێویست نییە لە بەشێکیان؟ بەڵێ وەڵا من وەکو سەردان سەردانم کردووە حەزم کردووە بزانم وەک من بەس وەکو شەخسی خۆم حەزم کردووە بزانم ئەم سەوزایانە لەو شوێنانەیە چۆنە تەبعەن وەکو پێم وتی لە شارێکەوە بۆ شارێک تر لە سیتیەکەوە بۆ ستێکی تر سەوزاییان هەیە، بەڵام ئەو سەوزایانە لە تموحی با بڵێین یەکێکی وەکو منا نییە کە ئەگەر بمێ لەو شوێنە دابنیشم بمێ لەو کۆمەڵگایانە نیشتەجێ بم یعنی ئەوانە فەرقەکە ئەگەر بێت و ئەو ڕێژەی ئەو سەوزایانە لە ستیەکە زیاتر بێ خەڵکی زووتر زیاتر ڕووی تێکا زیاتر حەزی پێەکە. ئەمانەش ئەکەوێتە بێگومان ئەمە ئەکەوێتە سەر یەکەم حەزی ئەو کەسانەی ئەو کۆمپایانەی خاوەنی ئەو کۆمپانیانەی کە حەزی زیاتر بە سەوزایە زیاتر گرنگی بە سەوزایی ئەدات یاخود هۆشیاری ئەو خەڵکە هۆشیاری ئەو کۆمپانیانە ئەمە خاڵی یەکەمیان خاڵی دووەمیان بەڕاستی پەیوەندی بە با بڵێین دەزگای وەبەرهێنانەوە هەیە با بڵێین وەبەرهێنانیش ئەبێ ڕۆڵێکی گرنگی هەبێت بیکاتە با بڵێین مەرجێکی تایبەت کە ڕێژەی سەوزایی زیاتر بێت یانی حسابی ئەوە بکا ئەو بەشانەی ئەو ئەپارتمانەی کە دروست دەکرێ ئەو مەساحەی کە هەیەتی زیاتر ئەوەی کە کۆمەڵ بینای ئەپارتمانەکانی لێ دروست دەکرێ ئەو کۆمەڵگە نیشتەجیانەی لێ دروست دەکرێ ئەبێ حسابی سەوزاییش بکەن بە شێوەیەک بێت کە هاوسەنگییەک دروست بێ لە نێوان ڕێژەی دانیشتوانی ئەو شوێنە لەگەڵ ڕووبەری سەوزایی ئەو شوێنە چونکە ئەگەر بێت و ڕووبەری سەوزایی کەمتر بێت. ئەو ژینگە لەبارە دروست نابێت یاخود ئەو سەوزایە زیاتر نابێت، بڕی ئەو ئۆکسیجینانانە ئەو پاک و خاوێنییە دروست نابێت لەو شوێنانەیە. کەواتە ئەوانیش بێگومان ڕۆڵێکیان ئەبێت لەوەی کە بیکەنە مەرجی تایبەت و تموحی زیاتر هاوکاریان بکرێت و حەتا دیاری بکرێت یانی بە شێوەیەکیش بێت هەم لە ڕووی هەندەسییەوە تەنها ئەوە نەبێت سەوزاییەکە بە شێوەیەک بێت دارێک بڕوێنرێ یا شتێک بڕوێنرێت ئەوە نەبێت پێویستە کەسی پسپۆڕ لە ئەپارتمانەکانا سەرپەرشتیاری بکا کەسی پسپۆڕ هاوکاری بکا بەشداری بکەن لە دروستکردنی دیزاینەکانا دیزاینێکی جوانی بۆ بکەن سەوزایەکی زیاتر بکەن زیاتر ئەوانەی کە هەمیشە سەوزن ئەوانە بڕوێنن تاوەکو بتوانن ڕێژەی سەوزایەکە لەویا لەو بەشیانە لەو شوێنانە زیاتر بکرێ. بەڵێ دیارە مامۆستا زیادکردنی سەوزایی هەم لە شێوەی با بڵێین green roof و green wall ڵەنگە هاوڵاتیان لە ماڵەکانی خۆیان یاخود لە ئاپارتمەکانە گرنگی بە زیادکردنی سەوزایی بدەن بەڵام ئەوەی کە کێشیانە نەمانەوەی ئەو گوڵە یاخود ئەو نەمامەیە ئەمەش جارێکی دیکە دەکرێت بڵێن پەیوەندی بە نەبوونی هۆشیاریەوە دەرباری بەخێوکردن یاخود ئاودانی ئەم ڕووبەری سەوزاییە و هەماهەنگیەکان چی دەبێت بۆ زیادکردنی ڕێژەی سەوزاوی لەو ڕووەوە؟ ڕاستە ئێمە بڵێن چەندین کەسی پسپۆرمانەیە چەندین کەسی شارەزامانەیە پێویستە ئەو کەسانی کە حەزیان بەو شێوەیە کە ئەیانەوێ ڕووبەری سەوزایی زیاتر بکەن ئەتوانن پەیوەندی بکەن بە کەسانی پسپۆڕەوە بە مامۆستایانی زانکۆ بەو کەسانی کە شارەزاییان هەیە زیاتر کە بتوانن هاوکاریان بکەن وەکو پێم وتی بە نسبەت گرین ڕووفەوە ئێستا لە شارێکی وەکو شاری هەڵەبجە ئێمە چەندین ماڵ ئەزانین هەر لە سەربانەکانیان سەربانەکانیان لە ڕێی ئینجانەوە لە ڕێگەی خۆڵی چاکەوە ئێمە هاوکاریمان کردوون چەندین پەیوەندیان پێوە کردوین سەردانمان کردوون ڕێنماییمان پێیاون بڕوا بکە جگە لەوەی کە سەوزایی بەشی ماڵەکانی خۆی و دراوسێکانی و چوزانم کەس و کاریان سەوزاییەکەن ئەو سەوزایانەی کە زیاتر ئەخورێن سەوزایی تەنانەت بەشی بازاڕیش دابینەکەن ژیانی ڕۆژانەیان پێ دابینەکەن هەر لەو سەوزەواتانەی کە ئەکرێت لە شاری شاری وەکو هەڵەبجە ئێمە چەندین ماڵ ئەزانین کە ئەویان کردووە کە هەر سەربانەکەی خۆی کردووە بە شوێنێک کردوێتی بە ناوەندێکی بەرهەمێنانی ئەو سەوزەواتانە بە نسبەت گرین ڕوفەکانیش وەکو باسم وت من پێم خۆشە و خەڵکیش پێی خۆشە ڕێژەی سەوزایی زیاتر بکرێت زۆرتر بکرێت بەوەی کە هیچی تێ ناچێت کە تۆ پەیوەندی بکەی بۆ کەسانی کە شارەزاییان هەیە کە با بڵین حەزی ئەوەیان هەیە هاوکاریان بکەن ڕێنماییان پێ بدەن بەڵام بە قسەیان بکەن گوێڕایەڵیان بکەن تاوەکو ڕێژەی ئەو سەوزایە لە ڕووی گرین ڕووفەوە یاخود گرین وۆڵەوە زیاتر بکرێت وەکو پێم وتی ئێمە لەوە بچینە چەند شوێنێک لەو شوێنە گشتیانە سەردان بکەین یاخود لەو ئوتێلانە یا لەو شوێنە گشتیانە سێرێکی ئینجانێکی داناوە ئینجانەی چەندین ئینجانەی گوڵی داناوە یاخود ئینجانەی گوڵی گوڵە باڵ سناعی داناوە کە وەکو ئەوە نییە ڕۆحیەکی وەکو ڕۆحی تیا نییە سناعیەکە وەکو ئەوە نییە کە گوڵێکی جوان و سەوزایەکی زۆر بێت ئەگەر ئێمە ئێمە سەردانی وڵاتانی دەرەوەشمان کردووە ئەو شوێنانەمان بینیوە کە ئیهتیمامێکی زۆر گرنگیەکی زۆر ئەبەخشن بە حتا ئەو گرین وۆڵانە ئەو گرین ڕوفانە لە ناو شوێنە گشتەکانە سەوزای ئەوان زۆر زۆر جوانە شوێنێکی زۆر زۆر جوانە ئیهتیمام پێدەن ئەمان شتەکان ئەیەنن سەوزایەکە ئەدەن گرنگی پێ نادەن هەر ئەوەیە ئەیکەن بەڵام لەبەر ئێمە چەندین کۆمپانیامان هەیە چەندین کەسمان هەیە ئەتوانن پەیوەندییان پێوە بکەن و ئیهتیمام بدەن و بەو ئەو سەوزایە بە بەردەوامی بمێنێتەوە لە هەموو وەرزەکانە. بەڵێ زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکان سپاس بۆ میوانەکەمان خازی عوسمان مامۆستای زانکۆ کە لەگەڵمان بوو ڕاستەوخۆ لە هەڵەبجەوە دووبارە سپاس.